ئەچینە لای بابەتێک کە پەیوەندی هەیە بە منداڵانەوە لەسەر ئەم بابەتە ئەدوێین لەم تەوەرەیە کە منداڵ کەی ژووری نووستنەکەی لە دایک و باوک جیا بکرێتەوە ئێستا زۆر جار ئاری کاتێ باسی منداڵ ئەکرێت ئەوەندە دایک و باوک خەمی مناڵەکەیەتی و ئەوەندە هەوڵ ئەدات هەموو پێداویستیەکانی چ لە لایەنی جەستەییەوە بێت چ لە لایەنی دەروونیەوە بێت بۆی جێبەجێ بکات کە هەر بۆیە خەمی ئەوەشیەتی کە خەوەکەشی خەوێکی زۆر زۆر ئاسوودە بێ هەر بۆیە ئەیهێننە لای خۆیان زۆر جار ئێستا ئەم مۆدێلەمان بینیوە مناڵەکە ئەخەنە سەر سیسەمەکە دایکەکە یا باوکەکە لە لایەوە ئەخەوێت دایکەکەی تر مەبەستم لایەنەکەی تریانە یان دایک یا باوکەکە ئەوەی کە لای مناڵەکە نیە ئەچێتە خوارەوە لەسەر عەرزەکە ئەخەوێ واتە ئێستا منداڵەکە بۆ بە ڕکابەری تەنانەت شوێنی خەوتنی دایک و باوکەکەش لەسەر ئەم بابەتە دوێن کە کەی ئەم منداڵە ژووری نووسنی تۆ بۆ جیا بکەیتەوە زۆر جار ئەو هۆگربوونەی کە لەبەین دایک و باوک و منداڵەکە هەیە و ئەوەی کە خەمی ئەوەیەتی نەکا مناڵەکە لە پڕا نیوەشەو لە خەو هەستێت و شتێکی پێویست بێت و دەست بکا بگیرێت ناهێڵێت کە ژوورەکەی لێ جیا بکەنەوە بەڵام کۆمەڵێک بابەت هەیە لە وڵاتانی دیکە تەنانەت ئەوترێت مناڵێکیش کە شیرەخۆرەیە تۆ بیبە ژوورەکەی خۆی دایبنێ ئامێرێکی بۆ دابنێ ئەگەر گیرا هەستە بەدەمیەوە با بزانین بەڕاستی ئەمە لەلای خۆمان تا چەند جێبەجێ ئەکرێت و هەروەها ئەگەر مناڵێکیش درکی بەوە کردووە کە لە لای دایک و باوکە خەوێ بەڵام حەزی لێ نییە بچێتە ژوورەکەی خۆی تۆ ئەم مناڵە چۆن ئامادەی بکەی بۆی کە ژوورەکەی لێ جیا بکەیتەوە لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارەتی زۆر بەڕێز مامۆستا یاسر بەرزنجی بەڕێزیان مامۆستای زانکۆن و هەروەها کۆمەڵناسیشن ئەمڕۆ لە هەولێری خۆشەویستەوە لەگەڵ ئێمە بن. مامۆستا مامۆستا یاسر سڵاوت لێبێ بەیانی بەڕێزت وە بەیانی هەولێری ئازیز باش جا هەر یەکەم پرسیارم با لەمەوە بێ لە جەنابت کە منداڵ ئەبێ کەی ژووری نوستنەکەی لە دایک و باوکی جیا بکرێتەوە؟ زۆر سپاس بۆ ئێوەی خۆشەویست بەیانی ئەوەی باش و زۆر سپاس بۆ ئەو میوانداری و هەڵبژاردنی ئەو بابەتە بەڵێ بابەتێکی گرنگە و هەستیارە و پێویستە قسەی لەسەر بکرێ و پێویستە دایک باوکان لێ هوشار بکرێنەوە و منداڵانیش تا ڕادەیەک یاخود لە تەمەنی هەرزەکاری تا حدێک لەسەر ئەو بابەتە هەست بەوە بکەن کە پێویستە کاتی ئەو هاتووە ئیتر ژوورەکان جیا بکرێتەوە بۆی کە هەم منداڵان هەم دایک و باوکانیش شێوەی خەوتنیان و یان کاتی خەوتنیان یان ئیسراحەتکردنیان بە شێوەیەک بی کە کەسیان کاریگەری ناخۆشیان زەحمەتی لەسەر ئەوەی تر نەبی بە تایبەتی بۆ دایک و باوک بە پلەی یەکەم لەبەرەوەی زۆر جارت سەرقاڵی ئیشوکارن یان کاسبین یان دەوامن یان زۆر جار ماندوون زیاتر یان تا درەنگانی شەو دەمێنن یان بەیانیان دەبێت پێش منداڵەکانیان لە خەو هەڵسن پێویست بۆ دەکات کە تۆ ژووری دایک و باوک جیاواز بێ منداڵ ئەم تەمەن پێویستە ژووری جیا بکرێتەوە خۆ بەڵێ جا مامۆستا یاسر بێگومان بابەتێکی زۆر زۆر گرنگە ئێمە جا ئەمانەوێت لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێزت گفتوگۆ بکەین و ئەمڕۆ زانیاری وەربگرین کە مناڵ بە حوکمی ئەو فەرهەنگەی کە ئێمە هەمانە و دایک و باوک زۆر منداڵەکەی خۆش ئەوێت و حەز ناکا مناڵەکەی لێی دوور بکەوێتەوە، بەڕاستی کەی ئیتر ئەم منداڵە تەمەنی ئەوەی گەیشتووە کە تۆ ئەو ژوورەی بۆ جیا بکەیتەوە؟ هەندێک باوەڕ هەیە یان هەندێک تەنانەت کەسی پزیشکی دەروونناس من قسەکانیم بیستووە ئەڵێ لە چوار پێنج مانگەییەوە تۆ ژووری لێ جیا بکەرەوە. لە لای خۆمان شتی وا باس بکەی دایک و باوک ئەترسێ. ئایا شتی وا هەیە یان نا؟ جا وا دیارە کێشەیەک هەندێک ئێستا ئەڵێ لە دروست یەکەم بووە لە ڕۆژی پەیوەندەکەمان لەدایکبوونیەوە. ئەگەڕێتەوە لامان هەندێک بۆچوون مامۆستا. هەیە ئەڵێ لە یەکەم ڕۆژی لەدایکبوونیەوە جیای کەرەوە. یانی ئەمە لە لای ڕۆژاوایەکان هەر وایە. یانی ژووری خۆی هەیە بەڵام ئامێرێکی بۆ دانێ و تەواو بەڵام بۆچوونەکان جیاوازن. هەندێکیش ئەڵێ نەخێر با پێ بگات ئینجا تێ بگات ئینجا ژوورەکەی بۆ جیا بکەینەوە. جا کاتێ باسی باشە. تەوەرەکەمانە کرد من و ئاری ئەم پرسیارەمانە کرد لە یەکتری ئەوەی کە بۆ نمونە تۆ تا چەندێک لە لای دایک و باوکە خەوتووی دایک و باوکی جاران ئاری ئیمکانیەت کەم بوو ژوور کەم بوو هەر بۆیە زۆر جار ئەتبینی لە ژوورەکەیا بە قەولی تۆ دایک لەو سەرەوە خەو بەخوا باوک یەک لەو سەرەوە لێفە لەم سەر مناڵیان تا ئەو نەخستە سەر و بەینی خەوتین خۆیان. جا ئەوەی ئەم سەر کە خۆی گلۆرە کرد ئەوەی سەری ئەوەی تری لا برد بەڵێ لەبەرئەوە دایک و باوک زۆر جار لە تەرەفگیرە بوون ئەم لەم سەر ئەو لەو سەرە بەڵام ئەم بابەتەمان مامۆستا یاسر یانی بۆ ئەم بیرکردنەوانەمان ئەم تێبینی و نمونانەمان باس کرد چەند گرنگە کە جیاکردنەوەی ژوور بۆ منداڵ جۆرێک لە سربەخۆی کەسێتی بۆ منداڵ دروستەکە لە ئایندەیە. بێگومان هەتا پرسیارەکەی گوێ لێ نەبوو مامۆستا یاسر ئەم بابەتەمان باس کرد ینی باسمان لەوە کرد ینی زۆر جار لەبەرەوەی بابەتی ئیمکانیەتی باس کرد هاوکارم سەحەر وە لای ئێمە کەلتور نەبوو واتە هەندێک شتێک کەلتورە کە من باسیەکەم هەر بخۆی بەشێک بوو لە کەلتور هەمیسە دڵنام زۆرێک لە هاوڕیانم لەگەڵما هاوڕان یعنی هیچ کات ژووری دایک و باوک و منداڵ. زۆر بە کەمی زۆر بە دەگمەنی دەبینرا جیابێت یان دەگەیتە قۆناغێک ئیتر وابوو بەس بۆ نمونە هاوتەمەنەکان کوڕەکان ژوورێکی خۆیانە بۆ کچەکان هاوتەمەنەکان ژوورێکی خۆیانیان هەبوو چەند گرنگە ئەم سەربەخۆیەتیە چەند گرنگە لە منداڵیەوە منداڵ ڕابێنین بۆ کۆمەڵێک بابەتی تر کە دواتر لە تەوەرەکە باسیەکەین جیاکردنەوەی ژووری منداڵ یەکێک لەو گرفتانی کە دەی ڕەوێنێتەوە بابەتی ترسە تۆ وەرە منداڵ هەمیشە باسی ترس و غەنی لێ بکە منداڵێکی ترسنۆک دەرەچێت منداڵێک بە باسی ئەوی لەگەڵ کە تاریکی شوێنێکی ئارامە تاریکی شوێنێکی سەلامەتە پارێزراوە وەک وایە یەکێک بتپارێزێت بزانە منداڵە هیچ کات لە تاریکێ ترسێ تۆ کە باسی نەکەی یان نمونەیە لەبەر چاویان نەبێت زۆر جارە مناڵە زۆر درەنگتر لەگەڵ ئەو بابەتی ترس و تاریکیە ئاشنا بێت بەداخەوە لەلای من هەنێک جار مناڵەکە بە تاریکیش ئەترسێنن شەوە دێبێت و ئەمانە شتی وا هەیە جا ئاری لەسەر ئەوەی کە مناڵ ژوورەکەی جیا بکەیتەوە بە قسەکەی تۆ باوەڕی زۆر زۆر جیاواز جیاواز هەیە تەنانەت من بیستومە ئەڵێن نابێ دایک و باوکەکەش بچێتە ژووری مناڵەکە بخەوێت یعنی ئەو ئەبێت ئەو سەربەخۆیە لە خۆیان هەست پێ بکە ئەمە ژووری منە ئەوە ژووری نووسنی ئەوانە هەر یەکە با بڵێن مەملەکەتی خۆمان هەیە بۆ نووسن وایە و زۆر جارە وترێت بە قەولی تۆ ئەوەی کە تۆ مناڵەکەت لە ژوورێکی تایبەت بە خۆیا بیخەوێنیت ئەو هەستەی پێ ئەیا کە منیش کەسایەتیەکم هەیە بۆ خۆم منیش بۆ خۆم سەیتەرەیەک و بۆ نموونە مەملەکەتێکی تایبەت بە خۆم هەیە و زۆر جاریش ئێمە ئەوەندە کە دایک و باوک ئەترسێت بۆ منداڵەکەی وای لێکات کە زۆر زۆر بەڕاستی بە حەزەرەوە ئەم بابەتە مامەڵەی لەگەڵا بکات و زۆر جار نەوێرێت ئەم بابەتە دەستی بۆ بەرێت و لەگەڵیان مامەڵە بکات. جا لە هەمووشی گرنگتر قسەکەشم پێ بڕیت منداڵ کە ژوورێکی بۆ جیاکەیتەوە بە ئارەزووی خۆی دواتر باسی گرنگی ئەمەش بکەین چەند گرنگە بە ئارەزووی خۆی ئەو وێنە و تابلۆ و یاری و ڕەنگ و ئەمانەی بۆ هەڵبژێردرێت سیسەم بە دڵی خۆی بێ پەردە بە دڵی خۆی بێ ئەمانەش تایبەتمەندێکی ترن کە بۆ منداڵێم سەردەمە دڵنیام هەموو دایک و باوکێک ئەوەی بتوانێت هەڵبەت ئێمە کە باسیەوەکەین کە بتانی توانات هەبێ جیاکردنەوەی ژوور ینی مەرج نییە تۆ تەنها بیر لەوە بکەیتەوە سیسەمێکی هەبێ دۆشەکەڵەیەکی باش لە ژوورێکی تایبەت بە ڕەنگێکی سادە یاریەکانی بۆ دانی ئەوەش بۆ خۆی هەر ژوورێکی تایبەتە یعنی ئێمە باس لەوە ناکەین دەبێ های life و کۆمەڵی بابەت مامۆستا یاسر بەرزنجی مامۆستای زانکۆ لە بواری کۆمەڵناسی لە هەولێرەوە وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە مامۆستا یاسر پرسیاری ئەوەمان کرد هەندێک نمونەمان هێنایەوە جاران وابوو کە کۆمەڵێک منداڵ لە تەنیژێکەوە خەوتن و یەک بەتانی و یەک لێفادرا بەسەریا و زۆر جار ئەوەی ئەمسەر هەموو لێفەکەی بۆ خۆی ڕاکێشا و سەری ئەوەی ئەوسەر لاچوو، دایک و باوک زۆر جار لەمسەر و ئەوسەرەوە بوون. ئەمە بەشێک بوو لە کەلتوور بۆ ماوەیەک بەپێی ئیمکانیەت، هەڵبەت باسی هەموو خێزانێک ناکەین. بەس چەند گرنگە منداڵ ژووری خۆی بۆ جیا بکرێتەوە، جۆرێک لە سەربەخۆیی کەسێتی بۆ خۆی دەستەبەر بکات. بەڵێ سەبارەت بە جیاکردنەوەی ژوور وەک باسمان کرد ئەمە دەوەستێتە سەر کولتوری وڵاتان یانی بە پلەی یەکەم تەنانەت ئەو کولتورە پەیوەندی بە ناوچەیەک بۆ ناوچەیەکی لە ناو هەمان وڵات لە شارێک بۆ شارێک لە شوێنێک بۆ شوێنێک لە نێوان گوند و شار ینی ئەوانە هەمووی جیاوازە لە نێوان خانەوادەکان خۆیان جیاوازە بەڵام شتێک هەیە گشتگیرە بۆ هەموو ینی ستانداردە بۆ هەموو تەمەنێک و هەموو ماڵێک هەموو خانەوادەیەکەوەیە ئەگەر لایەنی ئابووری ئەو خانەوادەیە باش بی و بتوانن شوێنیان هەبی بۆی کە ژووری جیاوازیان هەبی ژووری جیایان هەبی تایبەت بۆ منداڵان دەتوانن دابینی بکەن ژووری نووسن بە تایبەتی لە ڕووی پێکاتەی خانووەکە لە ڕووی شوێنی ژوورەکە ئایا لە نهۆمی خوارەوە یان لە نهۆمی سەرەوەیە لەبەر چاوی دایک باوکیان یان نزیکە لێیان هەروەها مەسلەی ڕەگەز ڕەگەزی نێرومەیە یاخود هەمان ڕەگەز لە بەڵام تەمەنی جیاواز یانی ناکرێت تۆ منداڵێکی چونکە کە دەڵێی منداڵ ئیتر تا پێش 11 ساڵ منداڵ حیسابە یانی ناکرێت مەسەلەن کەسێکی 9 ساڵ و کەسێکی سێ ساڵ هەمان ژوور بن تۆزە ئیزعاج دەبن هەردووکیان ناڕەحەت دەبن ئەوان لە تەمەنی ساڵێک تا دو ساڵ تەنانەت جاری وایە ساڵی سێمیش تێدەپەڕێنی لە زۆربەی کاتەکان لە ژووری دایک باوکەکان دەخەون یان پێش ساڵی سێیەم یان کە بۆ ساڵی سێیەم ئینجا ژووری بۆ جیا دەکرێتەوە بەهۆی ئەوەی کە ئاگایان لێ بی چاودێری بکەن نزیک بی لێیان بەتایبەتی لە خەوتن و لە ئەوەی کە منداڵ زۆر جار وە شەو دەگریێ برسیت دەبی خۆی پیس دەکا گەر ئەوە بیتن لە حاڵەتی وا یاخود بەتانی لەسەر خۆی لادەبایە نازانیتن یان سەرما و گەرمای دەبی یان تای دەگری مەسەلەن شەوان نەخۆش دەکەوی دەبی داک باوک زۆر نزیک بن لێی لەو مەسەلەیە ئەگەر هەر زوو ژووریان جیا کردەوە ڕەنگە نەتوانن ئەو شتانی کە باسم کرد چاودێری بکەن وەک پێویست لەبەر ئەوانیش دەخەون دەکەونە خەو ئیتر بە ئاسانی یان جاری وا هەیە لە ڕێگەی بوونی کامێرایەکی چاودێری لە ژووری منداڵەکە یان ئەلارمێک مەسەلەن ئەو زۆر ئامێری پێشکەوتوو هەیە ئێستا. بەڵام ئەوە مەرجەکە باشە لە دوای تەمەنی سێ ساڵی جیا بکرێتەوە. بەڵێ سێ ساڵی تەمەنێکی گونجاوە بۆ ئەوەی کە ژووریان جیا بکرێتەوە بەڵام پێش سێ ساڵی تەمەنێکی وە گونجاوی نازانم بەگشتی بەڕاستی ئێستا لە تەمەنی سێ ساڵەیە بمبورە قسەکەت ئەبڕم تەمەنێکە کە منداڵ ئیتر هەست بەوە کات بۆ نمونە باوشی دایک شوێنێکە کە لانێ لە ژوورێکی تەنیا قەت قەت ئەو نەتوانێ ئەوە بەدەست بهێنێ هەر بۆیە بەڕاستی جیاکردنەوەی لەو تەمەنەیە لانێ زۆر زۆر زەحمەت بێ پێم وابێ ئەگەر ژوورەکەشی بۆ جیا بکەیتەوە نێوە شەو هەمیسان دێتەوە لای دایک و باوکەکە ئاخێ چی بکرێت بۆ ئەوەی کە ئەم منداڵە کە ئێستا خۆی درک بە زۆرێک لە شتەکانەکە تۆ بەو قەناعەتەی بگەیەنیت کە ژوورەکەی لێ جیا بکەیتەوە؟ ئەگەر لە ڕووی ئابووریەوە ئەو خانەوادەیە وەزعیان باش بوو دەتوانن ژوورێکی وای بۆ بڕازێنەوە کە خۆشتر لە ژوورەکەی ئەو ژووری کە دایک باوکی لێ یاخود ئەو space ێک کە بۆیان داناوە ئایا سیستەمێکی بچووکە لە هەمان ژوور یاخود لە نێوان دایک باوکی دەخەوێ لە تەنیشتیان دەخەوێت لە تەنیشت دایکی بە تایبەتی بەڵام بوونی ژوورێکی بچووک کە ڕەنگاوڕەنگ یاخود هەندێک شت لە حتا لە furniture و ئەو ئەو شتانەی کە لەوێن لە ژوورەکەن لە ڕووی شوێنی خەوتنی کەنتۆری ینی کۆمەڵێک شت تایبەت بە منداڵان هەیە ڕەنگەکانیان لەو شێوەی ئەو ئەفلام کارتۆنانە بی کە زۆر جار ئەو سەیری دەکات لە تەمەنی بچووکی کە زۆر حەزی پێ دائیمەن هەوڵدەدا هەموو ئەوانەی کە دەیان بینی لە تیڤی و لە ئەوە یوتیوب و ئەوانە حەز دەکا هەمان ئەو فیلمە کارتۆنیانە بی ئەز ئەوە زۆر جار لە بازاڕەکان هەیە ینی بۆی دابین دەکەن ئەوە هاندەرێکە یاخود مای دڵخۆشکەریە کە ئەو منداڵە قەناعەتی بێ کە ئەو ژوورەی خۆی خۆشترە لەو ژوورەی کە لەوێن دەرەیە لەو تەمەنی ئەگەرچی عقلی هێشتان ساویلکەیە ناتوانانی بەو شتانە بەڵام وا دەکاتن ئەوە وەکو هاندانێک وەکو ئەوە کە خۆشی بێ و حەزی لێ بیکە یاخود مرتاح بی لێی بەڵام تاکید دەکەمەوە مەرجە ئەو نزیک بی لە تەنی ژووری دایک باوکی لە نهۆمی سەرەوە نەبی لە شوێنێکی دووری دەست نەبی لەوان. باشە مامۆستا یاسر ڕەنگ و هەڵبژاردن باست کرد لە هەندێک تایبەتمەندی کە سەرنجی منداڵەکە ڕاکێشێ بۆ ئەوی کە وا بکات منداڵەکە لە ژوورەکەی خۆیدا بمێنێتەوە بە تایبەتی ئەوەی کە باسێکین لە پرۆسەی ئیدراکیی باش بێت ینی هەستی تێگەشتنی منداڵەکە گەیشتبێتە بوارێکی کامڵبوونی تر تێبگا کە داوا بکە یان نا چەند گرنگە لەو تەمەنەشدا بە گوێی خۆی بکرێت لە جیاکردنەوەی ژوورەکەیدا، هەم لە ڕەنگدا، هەم لە هەڵبژاردنی ژوورەکەیدا، لە بێدەکەیدا، لە نووستنەکەی، لە هەموو ئەوانەی کە لە نێو ژوورەکەیدا هەیە. ئەمە چەند گرنگە بە گوێی منداڵ بکرێت. بە گوێکردنی منداڵ چەند وا دەکات ئەو منداڵە زیاتر هەستی بڕوا بەخۆبوونی لا دروست کات. بەڵێ خۆی هەڵبژاردنی ڕەنگ یاخود هەڵبژاردنی جۆرێک لە ئەو شتانەی کە ئەو حەزی لێ بۆ نمونە جۆرێک کەنتۆری ڕەنگێکی جیاواز یاخود جۆرێک سیسەمی جیاواز یان ڕەنگی بەتانیەکی جیاواز ڕەنگی بالیفێکی جیاواز یاخود هەموو ئەو شتانەی کەلوپەلانەی کە لە ژوورەکان ئەو ڕەنگانەی کە ئەو حەزی لێ بەڵام لێرە شتێک هەیە quality ە quality ئەو شتومەکانە ئەو پێت ئەو پێداویستیانەی کە لەو ژوورە هەیە ئەنی لەوانەیە ئەو ڕەنگی ڕەنگێکی پێ جوان بیان حەز بکات بەو ڕەنگە بەڵام quality ئەو ئەوەیە باش نەبی ئەو کەنتۆریان ئەو دۆڵابیان ئەو سیستەمیان ئەو بەتانیە لێرە quality ەکە دەوری دەبین یان مادەی نایلۆنی زۆر تێدابی یاخود مادەی مثلەن لۆکەی زۆر تێدابی یان نایلۆن یان جا مامۆستا یاسر منداڵی وامان هەیە زۆر گەورەکان قەناعەتی پێ بینن بە شێوەک لە شێوەکان. بەڵێ منداڵی وا هەیە زۆر هۆگری دایک و باوکیەتی جیاکردنەوەی تۆزێک زەحمەتە من بابەتێکم بیستوە ئەڵێن بۆ نمونە بوکەڵەیەک تەنانەت ئەگەر لانێ کوڕە حەز نەکرێت ئێستا بوکەڵە لەگەڵی ڕفێڵ بکرێت بەتانیەکەی کۆمەڵێک بابەتی لەم جۆرە ئاژەڵ هەیە بە شێوەی بوکەڵە لەمانە ئەگەر بتوانی بیکەی بە ڕفێقی منداڵەکە بۆی کە لەناو سیسەمەکەیا دایبنێت و باوشی بکا ئەمە ئەتوانێ ڕێگەیەکی باش بێ بەڕاستی ئەمە ڕێگەی باشە؟ بەڵێ زۆر لە منداڵان هۆگری ئەوەن یعنی لە تەمەنی نەکرد منداڵی تەمەنی هەرزەکاری جاری وا هەیە تەمەنی ناڵێم گەنجی بەڵام هەرزەکاری شەر هۆگری ئەوەن کە بوکەڵەیەک یاخود خۆدوتەنی ئاژەڵێک یان شتێکی وا کە بچووکە و لە شێوەی وەک هاوڕێیەکی خۆی یانی وەک کەس ئەوەکی خۆی کە خۆشی بێ و حەز بێبی لە باوەشی خۆی دەیخەوێنی جاری وا هەیە ئەوە دیاردەکی باوە و وەکو حەزێک حەزی لێیە بە تاکیت و پێشی خۆش نییە کە لێی بستینیەوە مەسەلەن هەرچەندە زۆر قسە و فتوا و شتی وا هەیە دەڵێن باش نییە و ئەو حیوانات و شتانە لە ژووری منداڵان ینی پەسند نییە نازانم شتێکی وام بیستیە بەڵام وەکو حەز و خولیا بەڵێ حەزیان پێ لە باوەش خۆیان بیخەوێنن تا تا بەیانی مەسەلەن ئەو ئەو شتانە زیاتر لە ئەوە چیشان هەیە نەک بڵێ یەک دانە دوو دانە زۆریان هەیە جاری وایە ژوورەکان پڕە لەو شتانە مامۆستا یاسر لای خۆمان بەتەئکید لای وان بەڵێ لای خۆمان قسەیەک زۆر باوەڵێ منداڵ هەتا لە باوش و لە ئامێزی دایک و باوکدا بخەوێ ڕەحمی زیاتر دەبێ بۆ دایک و باوک تەنانەت ئەمە بۆ شیری قوتوش هەم قسەیە ڕاستە یانی ئەڵێن ئەو دایک و باوکانی کە. منداڵی منداڵەکانیان بە شیری قوتوو پەروەردە ئەکەن یعنی زۆر جار کە باسی ڕەحم دەکەن کە ئیتر نازانم ئەمە چەند زانستیە یان نا ئەویان دەبێت توێژەران بیسەلمێنن ئەڵێ بابە بە شیری قوتوو گەورە کراوە یعنی سێکێ گوێی لێمان بێڵێ جیاکردنەوەی ژووریش بەشێک نابێت لەوەی کە منداڵەکەم فێری ئەوە بکات کە ڕەحمی بەرامبەرم نەبێ و تەواوەتی سەربەخۆی خۆی پەیدا بکات و وەکو تاکێکی ڕۆژاوایی بژیت. خۆی ئەمە مەبەستمانە منداڵ بە کۆمەڵایەتی بی هەر لە تەمەنی منداڵیەوە کەسایەتی وا دروست بی کەسایەتێکی کۆمەڵایەتی بی پێمان خۆشە حەزی بە تێکەڵاوی بی پێمان خۆش نییە منداڵ گۆشە گیر بی و دوورە پەرێز بی و دوورکەویتەوە لە ئەندامانی خێزان هەر کەسە و لە ژوورێک بی و ژووری جیاواز بی و ژووری جیاواز بۆ خەوتن okay یعنی ژووری جیاواز بۆ ئیسراحەت وەرگتن بۆ خوێندن بۆ ئەوانە هەمووی تەواوە بەڵام لە کۆتاییدا پێویستە ئەندامانی خێزان لە ژوورێک لە کاتی ناو خواردن لە کاتی دانیشتن لە میوانداری کاتی هاتنی میوان لە تەنانەت لە دەرچوون لە هەموو ئەو شتانە بەیەکەوە بن من لەگەڵ ئەوەدانیم ئەندامانی خێزان هەرێکە و لە ژوورێک بی و هەر لە منداڵ و گەنجەکانیش تەنانەت هەرزەکاریش بە هەمان شێوە مەرجە ژوورەکان لێک نزیک بن مەرجە بەسەرکردنەوە هەبی لە نێوان ئەندامانی خێزان بە تایبەتی دایک و باوک ئەگەر لە ژیان مابوون یان گەورەکان خوشک و براکان ژووری منداڵەکان بەسەرکەنەوە بۆ مەرجێک کە پێشی دەرگاکەی یەکسەر لەسەر نەکەنەوە یەکسەر لە دەرگادەن ئینجا بچنە ژوورەکەی بە ڕوخسەت وابی منداڵەکەش فێری ئەوە بیتن منداڵەکەش فێری ئەوە بی کە ئەگەر بێتە ژووری دایک و باوکی یان خوشە گەورەکەی یان برا گەورەکەی بە هەمان شێوە لە دەرگادا یەکسەر دەرگاکەی بەسەردا نەکاتەوە یعنی ئەوە معنای ئەوە نییە ناچار بین ئەندامانی خێزان هەر یەکە و کە چووە ژوورێک دەرگا لەسەر خۆی کلیدا بە ترسی ئەوەی کە نەکو کەسێک لە ناکاو بێتە ژووری ئەوە خۆش نییە بەڕاستی نەوەک لە ژۆرە شتێکی بەسەر بێ و دەرگاکەشی لەسەر داخراوە ئەو نزیک بوونەوەی ئەو ئامێزی باوک و دایکە خەوتن لە ئامێزی باوک و دایک لە تەمەنی منداڵی بەڵێ ڕێپێدراوە یان جاری وا هەیە منداڵ هەست بە ترس دەکا کە هەستی بە ترس کرد، ها جارێ خەونێکی ناخۆش دەبینی یان کابوسێک یان دیاردێک یان شتێک دەبینی بە ڕۆژ حەز دەکا بە شەو دەترسی یان نا لەوانەیە لە ناوەڕاستی خەو بێ لە ناوەڕاستی شەو با برێین بێ شوێنی خۆت نی بگواستەوە لە ژووری جا خۆت بۆ ژووری مامۆستا دایک و یاسر باوکی ئەوە ئەمە زۆر ئەمە ڕوودایە. بۆ بۆ خەو باسمان کرد لەگەڵ هاوکارم سەحەر چەند جیاکردنەوەی ژووری منداڵ چەند گرنگە بۆ ئەوەی کە ترس لە لای منداڵ بڕەوێتەوە یعنی باسمان کرد وتمان ئەگەر تۆ بێت و لە منداڵیەوە منداڵ فێری ئەوە بکەی کە ژوورێکی جیای خۆی هەبێ فێر بێت لەگەڵ تاریکیدا زۆر جار منداڵ لە تاریکی ئەترسێ یان هەندێک دەستەواژە هەیە کە ئێمە باسیەکەین دێ و جانەوەر و شەو لەبان و نازانم چی ئەمانە بۆ خۆی جۆرێکن لەوەی کە ترس لای منداڵ دروستەکە بەڵام پێچەوانەکەشی ڕاست نییە ئەگەر ژوور جیا بکەیتەوە بۆ منداڵ و بە تاریکی ڕایبێنی ترسیە ڕەوێتەوە. خۆی زۆر جار دایکان بەر لە بەر لە کاتی خەوتنی منداڵەکانیان تەبان ما لە بیرمان نەچی یەک لە شتە گرنگەکان بۆ بۆ خەوتنی منداڵیان کاتی خەوتنی منداڵ بریتە لە ئەوەی کە منداڵ پێش دایک و باوکی بخەوێ بەڕاستی وا ڕابهێنرێ یعنی نۆی شەو دەی شەو یعنی دەی شەو درەنگە بۆ وەکو کات ئەگە باسی کات بکەین نۆی شەو کاتێکی گونجاوە نۆ نۆ نیو بۆی منداڵ زوو بخەوی یعنی هیچ معقول نییە زۆر جار دەبینی لە زۆر خانەوادە هەیە منداڵ تا 11 و 12 و یەکی شەو ناخەوی ئەوە زۆر زۆر هەڵەیە دایک و باوکان ئەگەر لە سەرەتا پێویستە کۆنترۆڵی ئەوە بکەن ئەوە پەیوەندی بەوە هەیە وەرزی خوێندن کە قوتابخانەی هەیە بۆ بەیانی وابی تێر بخەوێ حتا لە هاوینیش لەوە کاتێک کە خوێندنیش نییە منداڵ ڕابهێندرێت لەسەرەوەی زوو بخەوێ دایک و باوکان چ دەکەن بۆ ئەوەی تۆ باسی دەکەی زۆر جار دایک دەچی پێش ئەوەی خەوتن بە نیو سەعات یان بە سەعاتێک لەلایەن دەبی چیرۆکێکیان بۆ دەخینتەوە لەوانەیە لەسەر سیستەمەکەی وان پاڵکەوی لە تەنیشتیان لە نزیک لیان هەتا ئەو هیچ هەست بە ترس و دڵەڕاوکێ و ناڕەحەتی نەکەن و بە میزاجێکی خۆش خەویان لێ بکەوی نەک بە میزاجێکی ترس و یان بە ناڕەحەتی و یان بە دوودڵی و یان ئەوە وا بکات سەعاتێک لە ژێر جێگاکەی بێ و هێشتان خەوی لێ نەکەوت بێ هەر بترسی بۆیە دایکان دەچن ئەو ئیشە دەکەن تەبعەن باسی دایکی هوشیار دەکەین بەتاکید دایکی هوشیار نەک دایکی داماوە و فەقیر حاڵ و ئەوەی کە نازانی و شارەزانی لەو شتانە دەکرێت لە جیاتی دایک خوشی گەورەش ئەو ڕۆڵەی ببینی بۆ خوشەکانیان یان بەڵام بۆ پیاوان یان بۆ کوڕان ئەو شتە کەم ڕوودەداتن باوک ئەو ئیشە ناکات دەگمەن شتی وا هەیە یان برای گەورە ئەو ئیشە ناکات دەگمەنە زیاتر دایکان و خوشە گەورەکان ئەو ڕۆڵەی دەبینن شتێکی باشە بۆی منداڵ بە مێشکێکی ساف و میزاجێکی باش بخەوێ زۆر زۆر سپاس.